بەناوی خوای بەخشندەی میهرەبان کاڵێ ڕێناسم ڕایەڵەتان پێشکەش دەکەم. لە ناوچە سنووریەکان دەست بە دابەشکردنی نەوت کراوە و بۆ هەر 200 لیترێک نەوت بڕی 104 هەزار دینار لە هاوڵاتیان وەردەگیرێت و هاوڵاتیانیش نیگەرانن لە گرانی نرخی نەوت لە ئێستادا. لەم بارەیەوە ڕاپۆرتێکمان هەیە پێکەوە بینەری دەبین. حکومەتی ماوە بەسەرچووی هەرێم لە ناوچەی باڵەکایەتی دەستی بە دابەشکردنی نەوت کرد، بۆ هەر 200 لترێک نەوت بڕی 104 هەزار دینار لە هاوڵاتیان وەردەگرێت. زۆری ئەم نرخە بووەتە جێی ڕەخنەی هاوڵاتیان و دەڵێن، حکومەت نەوتی خاوی هەرزانفرۆش کردووە و بە قاچاغ دەیباتە دەرەوە. بەڵام بە نرخی نزیک لە بازاڕ مامەڵە لەگەڵ ئەوان دەکات. ئێرکە زۆری پێویست بە نەوتیە هەر ماڵێک پێویستی بە پێنج شەش بەرمیل نەوتی هەیە گەر کارەبا هەبێ ئەو جارەکانی حکومەت قرارێکی داوە ئێستاکانی دەڵێن نەوت دێ بە 104 هەزاری لە بازاڕی بەرمیلی فول بە 140 هەزاریە چ فەرقێکی هەیە هیچ فەرقی نییە لە بۆ فەقیری هیچ فەرقی نییە نەوتی دەفرۆشن دەیدەنە دەوڵەتان بە 50 دۆلاری لە بۆ خەڵکی خۆیان بە 104 هەزاری تۆزع دەکەن خەڵک زۆر گلەیی هەیە و لەو گرانیەی. هەموو وڵات بە نەوتێ مەخەنی بوو نزانم لۆ ئەمە وڵاتی ئەو عێراقینە ئەو کوردستانەینە لۆ لۆمە بە 106 هزار 104 هزار دیناری بی بەڵام لۆ ئەمریکا و لۆ هەموو وڵاتان جا بڵێن ئێران ڕۆژانە دەبین لێ من بەخۆم ماڵم لەسەر ئەو ڕێگایە چەند بەس بە سەدان تانکی دێتن یەعنی عاز عاوانەوە نەمایە لە دوور ماڵێ خۆ لەبەر تانکیان لۆ لۆ من بە 104 هزار دیناری بەڵام نەوت و خاک و خۆڵی ئەو وڵاتەی ئیوە هەرزان فرۆش بکرێت. ئەمە تانکەرەکانی نەوتی خاوەن ڕیزیان بەستووە. بۆ ئەوەی لە سنووری حاجی ئۆمەران لە ڕێگای ئێرانەوە بەرەو وڵاتانی دەرەوە بڕۆن و بە نرخێکی هەرزان بفرۆشرێن. ئەمەش نەوتە سپییەکەی حکومەتی ماوە بەسەرچووی هەرێمە کە بە نرخێکی گران دەیداتە هاوڵاتیانی خۆی. هاوڵاتیانیش دەڵێن، ئەمە ستەمێکی ئاشکرایە حکومەت لە خەڵکی دەکات. لە کاتێکا لە سایەی حوکمڕانی ئەوان ڕۆژ دوای ڕۆژ بارودۆخی هاوڵاتیان بەرەو خراپی دەڕوات. تەماشای ڕۆژانە بە هەزاران تانکەر لەو سنوورانە دەڕوا لە هەموو سنوورەکان. ئێستا دەنگۆیەک هەیە کە گوایە بەرمیلی نەفتێ بە 106 هەزار دیناری بە خەڵکی دەفرۆشن، یانی ئەوە فرۆشتنە، ئەوە تەوزیعکردن نییە. حەق وایە حکومەتی هەرێمی کوردستان، کاک باڤێڵ، کاک مەسرور بارزانی گوێیان لەو قسەی من بێ، بەڕاستی ئەوە فرۆشتنە ئەوە تەوزیعکردنی حکومەتی نییە ناحیەی حاجی عومەرانی ساڵانە پێویستی یعنی زستانان بە تایبەتی بە خۆتان دەزان زۆر ساردە پێویستی بە 12 13 بەرمیل نەفت هەیە بۆیە حەق وایە نرخەکەی دابەزێنن 50 60 هەزار دینار بێ نرخەکی گونجاو بێ بۆیە خەڵک بە خۆتان دەزان بژێوی ژیانی باش نییە معاش باش نییە ئەوانە هەموو گرفتن بۆ خەڵکی بۆیە ئاسانکاری بکرێ باش دەبێت. لەو ڕۆژەی نەوتی هەرێم بە بازاڕ کرا، هاوڵاتیانی هەرێمی کوردستان کەوتنە دۆخێکی دارایی خراپ و لەبڕی ئەوەی نەوت ببێتە مایەی خۆشگوزەرانی بۆ هاوڵاتیان، ساڵانێکە تەنها باجەکەی دەدەن، لە بەرامبەردا فرۆشتنی نەوت بەرپرسانی دەوڵەمەندتر کرد و بۆ چینی دەستڕۆیشتووی دەسەڵات بووە هۆی بەرزکردنەوەی کۆشک و تەلارەکانیان. ئەمە ڕایەڵەی ئەمڕۆیە بە میوانداری هەرەکێک لە بەڕێزان کاک عەبدولڕەحمان خالید چالاکوان و پارێزەر لە ستۆدیۆ لەگەڵمان دەبێت، هەروەها کاک بێستون نەجم چالاکوان لە شاری سۆرانەوە لەگەڵمان دەبێت. سوپاس بۆ ئامادەبوونتان لە ڕایەڵە. کاک عەبدولڕەحمان، ئەرێ بەڕاست ئەوەی کە ناونراوە پرۆسەی پاڵپشتیکردنی دابەشکردنی نەوتی ساڵانە، ئەمە بۆ یاریکردن و ساغکردنەوەیە بۆ کۆمپانیا بەرهەمی کۆمپانیاکانی خۆیان یا هەر لە ڕاستیدا هەر ئەوەیان لە توانادا هەیە؟ بەناوی خوای بەخشندە و میهرەبان سڵاو و ڕەحمەتی خوای گەورە بۆ ئێوە و بۆ بینەران و بیسەرانی پەیام ڕاستەکەی ئەوەی کە ناونراوە پاڵپشتی کردن بۆ سوتەمەنی واخۆمە هاوکاری بۆ هاوڵاتیان ئەمە هەر قسەیەکی زرق و برق و قسە سواوەکانی چەند ساڵی زووە بە بەردەوام گەرمی ئەەکەنەوە بۆ ئەوەی ناڕزایی هاوڵاتیان دامرکێنەوە بۆ ئەوەی قەنەعەت بە هاوڵاتیان بکەن کە ئێمە حکوومەتێکین لە خەمی ئێوە یان بە بەردەوام پلانمان هەیە بۆ خۆشگوزەرانی ئێوە بەداخەوە ئەڵێم لەناو هاوڵاتیانی ئێمەشا هەیە خەڵکێکی خۆش باوەڕمان هەیە سی ساڵە ئەمانە بەم شێوەیی هێنن بەڵام ئێمە هەر باوەڕیان پێ ئەکەین و متمانەیان پێ ئەدەینەوە. بەڵێ. بەڵێ. کەواتە هاوڵاتیان چی بکەن؟ بۆچی هەر باوەڕیان پێ ئەکەن و هەر بەردەوام بن و هەر ئەوان هەڵەبژێرنەوە و. هاوڵاتی لە هەرێمی کوردستانە ئیتر ئەبێت. ئەو ڕاستییەی لەلا ئاشکرا ببێت ئەم حکوومەتەی کە دوو حیزبی خاوەن بنەماڵە دەستی بەسەرا گرتووە لە خەمی خۆشگوزەرانی هاوڵاتیانا نین. ئەوان بەس تەنها یەک پلانیان هەیە، چەند جاری تریش باسمان کردووەتەوە، پلانی ئەوان ئەوەیە حیزب و بنەماڵەکەیان خۆشگوزەران بکەن و هاوڵاتیان ڕۆژانە ببوغزێنن. یانی قسەی زۆر گەورە گەورە ئاکرێت. من دوێنێکە کادری یاخود بڵێم مەسولێکی باڵای یەکێک لەم دوو حیزبەی کە دەسەڵاتیان بەسە هەرێمی کوردستانە هەیە ئەڵێ هیوادارم هەڵبژاردن بکەین بە هۆکارێک بۆ فەراهەمهێنانی خزمەتگوزاری ئەرێ کاکە تۆ سی ساڵە ئەم خزمەتگوزاریەو بۆ نەکردووە کێ دەستی گرتووی مەگەر پارە لای خۆت نییە هەموو شتێک لە لای خۆت نییە ئەی بۆ نایکەیت ئێستا تازە بە هیوای لەم هەڵبژاردنەیە سەر لە نوێ دەسەڵات بگریتەوە دەست و خۆشگوزەرانی بۆ خەڵک بکەیت بۆ خەڵک فەراهەم بهێنیت دەمن ئەوە بە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەڵێم دڵنیاتان ئەکەم سێ جار سی ساڵی تر بدەی بە حکومەتەکەی یەکێتی و پارتی دۆختان لەمە خراپتر نەبێ باشتر نابێت بەڵکو بە بەردەوام ئەیشتان بوغزێن و ئیستیفزازیشتان ئەکەن بەوەی کە ئێمە هەوڵتان بۆ ئەدەین پلانمان هەیە شتی زۆر زرق و برق. باش کاک عەبدولڕەحمان وەزارەتی سامانە سروشتیەکان و هەروەها بەرپرسانی بە قاچاخ بردنی نەوت خۆیان دەڵێن ئەو نەوتەی ئاودیوی سنورەکان ئەکرێ بە 40 دۆلار ئەیفرۆشن بە هەموو ئەو ڕێکارانەی کە بەڕێزت پێش بەرنامەکە باست کرد بەڵام بۆ بە زیاتر لە 100 هەزار دینار بە هاوڵاتیانی خۆیان ئەفرۆشن ئەمە بانێک نیە و دوو هەوا؟ هەمیشە دەسەڵاتی هەرێمی کوردستان بۆ خەڵکی دەرەوە یاخود بڵێین بۆ بێگانە سووتاون. باشە بۆچی؟ هەموو هەموو شتێکی خۆیان ئەکەن بە قوربانی بێگانەکانی دەرەوە لەبەر ئەوەی بیان پارێزن لەبەر ئەوەی ئەم دەسەڵاتی کە هەیانە ئەم چۆنەڵێت شێوازە حوکمڕانی کە ئەمان پەیڕەوی ئەکەن بیان پارێزن بۆیە هەمیشە خۆیان ئەکەن بە قوربانی دەوڵەتە ئیقلیمیەکانی دەرەوە هەمووشە ئەسوتێن بۆیان لە بەرامبەردا ئەوەی کە تەزحیە ئەدا ئەوەی کە ئەبێ بە ژێر پێی بنەماڵەکانی سەوز و زەردەوە هاوڵاتیانی قوڕبەسەرن ئەم هاوڵاتیە ئەبێ ئەوە بزانێت کە دیۆپێر مەسئولێک یاخود دیۆپێر یاخود سبەینێش کە هاتەوە مەسئولێک بە یەک قەتار وەنەوشە و تاهۆی 2025 ەوە یەت بۆ شارەکەی تۆ ئاگادار بە هەموو وەنەوشە و تاهۆیەک یەک بەرمیل بەنزینی سوتاندووە بەڵێ. من و تۆی هاوڵاتی کە خاوەن ماتۆڕ سکیلێکین ئەڵێی ماتۆڕەکەمان تەڵاقەدەین کە ئەچینە بەردەمی عەدادی بەنزینەکە ئەڵێی سێ لیتری تێکە لەبەرئەوەی پارەی پێنج لیترمان پێ نییە بەڵام ئەو ئاگادار بە بەو تاهۆ وەنەوشەوەی کە هاتووە یەت بۆ شارەکەی تۆ هەچ حیزبێک هەچ لەم دوو بنەماڵەیە هەر کەسێک بێت هەچ دەسەڵاتدارێک بێت ئاگادار بە سەیارەکەی ئەو یەک سەیارەی بەرمیلێ سوتەمەنی سوتاندووە خۆت مەکە بە قوربانی دەستی ماچ مەکە مەبە بە کۆیلە ئەو چەند ساڵە خۆی لەسەر شان و باڵی تۆ بەخێوەکات تۆ ژیانەکەت ئاوایە. باش کاک عبدالرحمن باست لە بەنزین کرد هەفتەی پێشوو حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری دا کە نرخی بەنزین دابەزێنێت ئەمڕۆ تۆ لە ڕێگەیەکی دوورەوە هاتووی بەنزینە لە سیارەکە و کردووە نرخی لیترێک بەنزینی نۆرماڵ بە چەند بوو ئایا هەرزان بووە یا هەر سعرەکەی من ئەم دوای عەسرە بەنزینم کردوێتە سیارەکەی خۆم بە 925 دینار کە ئەوەی وەکو باسمان کرد هەمووی قسەی زل و زرق و برقە بە تایبەتی کاتی هەڵبژاردنە ئاگادار بن یعنی شتی زۆر گەورەیشە شتی وا ئەوتێ هەر لە خەون و خیاڵیشا دروست نەبوو بێت ئەمانە هەر ئەوەیە گینا چەند وەختە هەر بە هەمان شێوە وەعد دەدەن ئێمە بەنزین دائەبەزێنین سوتەمەنی بەو شێوەیە لێ ئەکەین ئەی باشە کاتێک کە خەڵک هاوڵاتی ئەڵێت بە ئیشەکانمان با لە ڕووی کارگێڕییەوە، لە ڕووی بەرژەوەندیەکانمان بچێتە ژێر دەسەڵاتی حکوومەتی فیدڕاڵی لەتاو چییە؟ لەبەر ئەوەی ئەزانێ لە شارەکانی وەسەت و جنوبی عێراقا لیترێ بەنزین بە 450 هەزارە. ئاخر چۆن ئەم خەڵکە قەبووڵی ئەکات لە چوارچێوەی یەک دەوڵەتا، ئێمە هەرێمێکین بەڵام ئەوان لە خوارەوە بۆچی 450 هەزارە ئێمە بەو شێوەیەیە باشە خۆ ئەمە قسەمان لەسەر ئەوە نییە لەوێش گەندەڵی هەیە ناعەدالەتی هەیە بەڵام لەسەروی هەموو ئەمانەوە ڕۆژێک موچە دوا ناکەوێت لەسەروی هەموو ئەمانەوە بەڕاستی دادگاکانی ئەوان لە دادگاکانی ئێمە چۆن ئەڵێ یاسا سەروەرترە قبوڵ ناکرێت دادگا جاری وا هەیە سەربەخۆیە، بەڵام لای ئێمە هەم دادگاکانیش سەربەخۆ نین، هەم ژیانی هاوڵاتیانیش بە بەردەوامی لەژێر نەهامەتیدایە. ئەگینا ئیتر هاوڵاتی نزیکترین و زەقترین نموونە ئەوەیە بۆچی لە شارەکانی وەسەت و جنوبی عێراقیا بە 450 هەزارە بۆچی لە لای ئێمە وا نییە؟ بەڵێ دەست خۆش کاک عەبدولڕەحمان. کاک بێستوون ئێوارە باش، سپاس بۆ ئامادەبوونت لە ڕایەڵی ئەمڕۆ. دێمە لای تۆ. هاوڵاتیان تا چەند نیگەرانن لە گرانی ئەو نەوتەی کە دابەش کراوە لە ناوچەکانی لای ئێوە؟ سڵاو لە ئێوە و سڵاو لە بینەرانتان بەرنامەی ڕایەڵە بەڕاستی بەرنامەیەک بوو لە کاتی خۆی و لە جێی خۆی بوو لای ئێمە لای ئێمە جگە لەوەی شوێنێکی هاوینانی فێنکە و هەروەها زستانانیشی زۆر ساردە پێویستی بە گەرمکەرەوە لە زستانان پێویستی زیاتر بە گەرمکەرەوەیە وەکو بەکارهێنانی نەوت کە بەڕێژەیەکی زۆر بەکاردێ لەبەرەوەی لەم ناوچەیە ناوچەیەکی شاخاوە ناوچەیەکی شاخاویە و هەروە ناوچەیەکی گەشت و گوزاری زۆری هەیە سارترە لەگەڵ ناوچەکانی دیکەی کوردستان بۆیە بێگومان پێویستی زۆر زیاترە بە نەوت بە ڕێژەیەکی زۆر زیاتر بۆ بۆ نمونە بڵین ناوچەی ئاجۆبەران چکە بەفرێکی زۆرە گریت و ناوچەیەکی شاخاوی و سەختە پێویستی بە زیاتری زیاتر لە پێنج بەرمیل نەوت هەیە لە ئێستاش کە خەڵک دەبینیت بە ناوی حکوومەت یان حکوومەتی ماوە بەسەرچوو یانە حکوومەت ئێستا کاربەڕێکەرە کە ئیشە ئیشەکەی ئەوەیە کە بەڕاستی باری خەڵک گرانتر بکات بۆ نمونە باس لەوێ ئەکرێت کە بەرمیلی نەوت بە 104 هەزار نار دابەش بکات لە کاتێکدا ئێمە بەرەو هەڵبژاردنە چین دەبواە بیریان لەوەی کردباوە کە بەرمیل بە سعری عێراق بفرۆشن کە ساری پار بە 30 هەزار دینار بووە لیتری لیتر لە عێراق بە 150 هەزار بووە لە کوردستانی خۆمان بەو ڕێژەی ئێستانەکە ئەگاتە 520 20 دینار یعنی فەرقێکی یەکجار زۆرە جیاوازیەکە زۆرە نازام جیاوازیەکە بۆ چێ گەڕێتەوە بۆ لەوێ ئەوەندەیە بۆ لێرە ئەوەندەیە ئێمە ڕۆژانە ئەبینین لەبەرەوەی ناوچەکەمان سەرسنوورە ئەبینین تەنکەری زۆرە ڕوات و نەفتێکی کەمیش ئەدرێتە خەڵک ساڵانە بەرمیلی نەفت ئەگەر زۆر زۆر زەخت بکرێت ئەکرێتە دوو بەرمیل لۆ ناوچە شاخاویەکان کە بێگومانم لەوەی زیاتر لە پێنج بەرمیل نەفتیان پێویستە بیت خاستە نەگەر ئایلەیە قەلەباڵغ بیت نەفەریان زۆر بن دوسێ غرفە گەرم بکەن بێگومان بە لەوەی لە زیاتر لە پێنج بەرمیل نەوتیان نەوێت بێگومانیش لەوەی کە ئەگەر هەر غرفەیەکیان هەر ژوورێکە ئەو خێزانە تێیدا ئەژی ئەگەر گەرمکەرەوەی بۆ دانەنێن یان ڕقەبنەوە لە سەرما یان دووچاری نەخۆشیە بن. بۆیە بینین لێرە لەم ناوچەیە نەخۆشی سەرما و تا و هەڵامەت و ئەو نەخۆشیانە کە بە پەتان لە زستاناندا زیادە بن لەو ناوچەیە ڕێژەکە یەکجار زیاترە. جگە لەوەی کە بێگومان بە لەوەی کە کارەباشمان وەکو پێویست نییە یان کارەبایەکەش ئەوەکەی گرانە یعنی چی پێڵێن کەواتە کاک بێستون کوالێتیەکەی ئەمە نزمە و گرفتێکی هەروە سەرەکیە نرخەکەشی بۆ گرانە هاوڵاتیانی سۆران زۆر لە بەسەر خەڵک ئێستادا ئەکەوێتەوە. ئەمە بۆتە گرفتێکی سەرەکی بێگومان بۆ تەواوی گرفتێکی سەرەکیە چونکە بۆ بەڵێ بەڵێ فەرموو. لەبەرئەوەی خەڵکەکە یەک کەم دەرامەتە ینی پارەیەکی کەم لەبەر بڵین لەبەر بێ بژێوی یاخود کەمکاری پێویستیان زیاتر بە بەوەیە کە نەوتیان هەبێت نەوتیش لە ئێستادا یعنی ئەگەر سیر بکەیت بە 104 هزار دینار لە بازار بە 130 و 40 ینی جیاوازیەکی ئەو تۆ نییە جگە لەوەی ئەو نەوتێک کە تۆی کڕی کوالێتیەکەی باشترە لە بازار و هەروەها بەلمیلی پڕەکات بەڵام ئەوەی دیکە یان بەدارە یان بە ڕێژەیەکی کەم یانی بەلمیلی بە چارێکێکی لێکەمەکەنەوە بە 104 و 106 هزار بە خەڵکی ئەفرۆشنەوە بێگومان بە ئەمە فرۆشنەوێ نەک دابەشکردن دەبواە دووەم شتەکی دیکەم زۆر لا سەیرە ساڵانە لە کاتێکی تاخیرتر ینی نەوت تەوزیع ئەکرێت بەڵام لەم ساڵەدا پەلەیان کردووە لە پێدانی نەوتیش چونکە بەرەو هەڵبژاردنە خۆزیا چۆن پەلەیان کرد لە پێدانی نەوت ئاواش ئاواش داشکانیان کردبایە لە نرخی نەوت. باشە کاک بێستون وەک خۆت ئاماژەو پێکرد چ جیاوازیەکی هەیە لەگەڵ بۆ بازاڕدا جیاوازی نرخەکەی زۆر کەمە باشە هاوڵاتیان لەم نێوەندەیا چی بکەن؟ وەڵایی جیاوازیەکەی یانی بڕوا بکە جیاوازیەکەی تەنها سووتاندنی یەک ڕۆژی نەوتە یانی ئەگەر جلیکانێک لە ماوەی ڕۆژێک یان دوو ڕۆژ بسووتینن جیاوازی لە بینی حکوومەت و بازار یەک جلیکانە نەوتە ینی نازانم حکوومەت بۆ بیر لەوەی ناکاتەوە ئەمە لە ڕابردوو گوێم لێ بووە واروە لە دەرەوەش گوێبیست بوویمە میللەت پێویستی بە چ بیت حکومەت دابین ئەکات ئەیکڕیت بە نرخێکی گرانتر و هەروە ئەیفرۆشتە میللەتی خۆی بە هەرزانتر بەڵام لە لای ئێمە بە پێچەوانەوەیە یان ئێمە لەسەر بڕوا بکە لەسەر باری نەوتین وەکو بە خۆیان باسیان کرد نەوت بە بەسەر بەخۆ ئەفرۆشن کەچی نەوتەکەمان ڕاگیرا و ئێستا نەوت ڕاگیرایە بەڵام نەوت هەر ئەڕوا بە تانکی لە بۆ میللەتەکەش بە بەرمیل نییە. بڕوا بکە هەندێک کەس هەیە بڕوا بکە ئێستا گەر بچی لیقا لەگەل نەوت فرۆشەکان بکەی ئەزانی کە خەڵکی ئەو ناوچەیە جاروەیە بە جلیکان بە جلیکانیش نا بە دەبەی گچکەی پێنج لیتری بە لیتر و دوو لیتر لۆ ماڵەوە ئەکری لەبەر بێ و بژێوی و کەم دەرامەتی یانی خەڵکی ئەو ناوچەیە ڕێژەیەکی ئەگەر ئەگەر بیر لەوە بکەی نزیک نزیک بە نزیک بە 400 گوندی لەسەرە ئەم گوندانە ڕێژەیەکی زۆریان مووچەدار نین، یانی مووچەیان نییە، بژێوی ژیانیان لەسەر جوتیاری و فەلاحی بڵێن فەلاحی و یانە مەڕ و ماڵات و مانگا و بزنە. ئەمانە چۆن ئەتوانن لە زستاناندا کە ئەم ئیشانە هەموو لە کارەکەون ستۆپیان پێکرێ لەبەر کەش و هەوا چۆن ئەتوانن جلی بەرمیلی نەوت بکڕن بە بە بڵێن بەو نرخە زۆرە؟ بەڕاستی دەبوا حکومەت بەدیلی هەبایە کە نرخی نەوتەکەی هەرزانتر فرۆش کردبایە. بەڵێ. بۆچی دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بەم شێوەیە مامەڵە لەگەڵ هاوڵاتیانی خۆیاندا ئەکەن؟ بە قورئانە من پێم وایە یەک یان ئەوەتا نایانەوێ خزمەتی میللەتی خۆیان بکەن بە شێوەیەکی دروست ئەوە یەک چونکە حکوومەتی دروست و باش ئەوەیە کە بتوانیت بژێوی هاوڵاتیەکانی خۆی دابین بکات یعنی من خۆم پرۆژەیەکی پرۆژەیەکم هەیە بە ناوی ژیانەوەی خێرخوازیە دەناو هاوڵاتیان دامە لە ڕووی هەژاری و چۆن چەندایەتی و چۆنیەتی ڕێژەی هەژاری لەم دەڤەرە یانی ڕێژەیەکی یەکجار زۆرە بڕوا بکە ئەگەر دەیان ڕێکخراو دروست ببی ئەگەر دەیان کەسایەتی پیا ببیت بۆ بۆ خێرکردن بەم بە کەس بە خەڵکە هەژارەکەی ئەم مەنتیقەیە هێشتا ڕێژە هەژارەکە کەم ناکرێتەوە چکە ئەمن خۆم لە ناویانم جارو هەیە بڕوا بکە ماوەک بەر لە ئێستا چوومە ماڵێک یانی تەلەفۆنیان لۆ کردم کابرا تازە خێزاندار خێزانی پێکی نابوو بڕوا بکە چوو ماڵە پلکی خۆی لەبەرەوەی هیچی خواردنی نەمابوو ئێ کاکە کەسەک نەتوانی خواردن بکرێت چۆن نەتوانی نەفت بکری چۆن نەتوانی پارەی حکوومەتی کارەبا بدا چۆن نەتوانی پارەی ئاوی کارەبا یعنی ئاوی حکوومەت بدا چۆن نەتوانیت بڵین گەرمکەرەوەیەکی بەهێز لە بۆ ماڵی خۆی لە کاتی کارەبا هەبێت دابین بکات لە کاتێکدا کارەبا زۆر گرانە یعنی بڕوا بکە حوکمڕانیەکە پێویستی بە پێداچوونەوەیەکی سەرتاسەری هەیە، پێویستی بە گۆڕانکاری جزری هەیە، لەوانەی کە چەندان ساڵە لەسەر قوت و خەڵک و ژیان و ژیان ژیان و ژیری ئەو خەڵکەیەژن. پێویستە کە خەڵک ژیرتر بیت، باشتر بیر بکاتەوە، گۆڕانکاری جزری ڕووبدات لۆوەی بتوانن خەڵکی دەست پاک و ئەمین و ڕاستگۆ و ڕاست بیننە کایەوە و بینە سەر بڵێین ساحەی سیاسی بۆ ئەوەی بتوانن گۆڕانکاری بکەن و هەروە ئەوانە ئەوانەی کە چەندان ساڵە خەڵکیان بەو ئاقارەدا بردیە بیان گۆڕن بۆ ئاقارێکی باشتر و بیر لە ژیانی خۆیان بکەنەوە نەک بیر لە هەر کەسێک بیر لە خودی خۆی بکاتەوە بیر لە جیرانی بیر لە دەوروبەری بیر لە هاوشاریەکانی بیر لە هاوڵاتیەکانی واروا بیر لە دانیشتوانی وڵاتەکەی خۆی نەکاتەوە. ئێمە ئەبینین یانی گەنجی ئەم وڵاتەی خۆمان ئی ئەم دەڤەرە ڕێژەیەکی یەکجار زۆر کۆچ ئەکات یانی لە ڕێگای دەریای ئیجا خنچێت. بەڵێ کاک عەبدوڕەحمان ئەو جیاوازیە زۆرەی لە نێوان هەموو جۆرەکانی سووتەمەنی هەیە لە نرخدا لە نێوان هەرێم و فیدراڵدا لە چیەوە سەرچاوەیان گرتووە ئەم جیاوازیە زۆرە بۆچی؟ ڕاستەکەی جیاوازی زۆرە کە لە نێوان هەموو جۆرەکانی سووتەمەنیە هەیە توانین بڵین لە حکوومەتی فیدڕاڵ جۆرێک لە جۆرەکان چاودێری و جۆرێک لە جۆرەکان سیستەمی کارگێڕی بە شێوازێک ئیش بکات کە خەڵک سوودمەند ببێ لێی بەو شێوازە باشە ئەیبینین و هەروەها ئەو شێوازە سەرکەوتەی کە ئەیبینین بەڵام بەداخەوە لێرە نە چاودێری دارایی هەیە نە ڕقابەی بابەتەکانی تر هەیە بۆیە هەر کەس بۆ خۆیەتی لەولا بۆ خۆیانە لەملا بۆ خۆیانی کێ ئازابێ کوڕ ئەو کوڕەیە لەولا گیرفانی خۆی پڕکات و لەملاش گیرفانی خۆی پڕکات ئێمە بەڕاستی باسی ناوچە سنووریەکانەکەین کە زۆر ساردە و ساڵانە بەرمیلێک نەوت وەرەگرن کە مشتێکی هەر زۆر کەمە یعنی شایانی باسکردن نییە ئەگەر بین بۆ ناو شارەکانیش ناو شارەکانیش پێویستیان بە سوتەمەنی هەیە چونکە بەڕاستی لە ناو شارەکانیشا کارەبانیە سەرمای هەرێ سەرما هەیە لەم شاری سلێمانیەیە پارەکە گەڕەک هەبووە بەرمیلێ نەوتی وەرگرتووە لە دوای شەش ساڵ یانی حکومەتێک لە دوای شەش ساڵ ئەم جارە بتوانێ بەرمیلێ نەوت بە هاوڵاتی خۆی بدات ئەم حکومەتە پێویستە ئیتر کۆتایی پێ بهێنرێت ئەگەر حکومەتێکی حەیا بەخۆ بایە بایە هەر زوو خۆی ئیعلانی بکردایە و بکشایەتەوە ئەگەر مادەم خۆیشی هەر وەستاوە و هەر حەزی لێیەتی ئەو کورسە گەرمە چۆڵ ناکا ئیتر ئەبێ خەڵک پێی چۆڵ بکات ئەمە لەلایەک، لەلایەکی تریشەوە شتێکی ترمان هەیە کە ناوی ڕێکخراوە خێرخوازییەکانە زۆر جار دەستیان بە خەڵکەوەیە، ئەمە جێگەی دەستخۆشییە، بەس وەڵڵاهی عەیبە لە هەرێمی کوردستانا ڕێکخراوی خێرخوازی هەبێت، ئاخر لە وڵاتێکا کە بەڕاستی ژێر ئەو وڵاتە هەمووی کانزایە، هەمووی نەوتە. یەعنی خوای پەروەردگار دەرویەکی لەم هەرێمی کوردستانە کردۆتەوە خاوەنی ئاوی چ زۆرین خاوەنی خاکی چاکین خاوەنی کانزای ئەو دەروەی یعنی ئەوەی داوێتی بە هەرێمی کوردستان خوای گەورە لەوانەیە نەیدابێ بە پێغەمبەر صلی الله علیه وسلم لە مەکەیە لە شوێنێکا پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی لەدایک بووە ژیانی بەسەر بردووە هەمووی شاخ و داخ و هەمووی بەرد بووە بەڵام هەرێمی کوردستانێکی پڕ بە پیت بەڵام دەسەڵاتێکی ناخەمخۆر دەسەڵاتێکی خراپ کە بەکارهێنی ئاوای لێت باش. لە هەمووی شت یەک شتی تری پێ بڵێم بەڵێ. خاتوونی بەڕێز بەڵێ. عەیبەیەکی زۆر گەورە لە هەرێمی کوردستانە کە ئەم دوو حیزبە هەیانە ئەوانیش خۆیان ڕێکخراوی خێرخوازیان دروست کردووە ڕاستە. ڕێکخراوی خێرخوازی بەرزانی و ڕێکخراوی خێرخوازی مام و ئەمە گەورەترین عەیبەیە لە خەڵکی ئەدزن و ئەیەن بە ڕێکخراوە خێرخوازیەکانی خۆیان و پێیان ئەفرۆشنەوە کورە کاکە عەیبە تۆ هەر کەسایەتیەکانی خۆشیان لەکەدارەکەن تۆ ئەگەر بەڕاستی خەمخۆری کەسایەتیەکانی خۆشتیت ئەگەر ڕاستەکەی لە زۆنی سەوزدا یەکێتی نیشتمانی کوردستان نەخۆشخانەیەکی گەورە بکەرەوە دەیان نەخۆشی پێ ئەڵێم هەزاران نەخۆش هەیە گرفتارە خەریکە ئەمرێت توانای چارەسەری نییە نەخۆشخانەیەکی گەورە بکەرەوە ناوی بڵێم نەخۆشخانەی مام ئادی عەمەلیاتی بۆ بکە چاندنی جگەری بۆ بکە چاندنی دڵی بۆ بکە ئەو شتانەی بۆ بکە ئەم جارە یعنی تۆ یە ڕێکخراوی خێرخوازی بۆ ئەکەیتەوە ئادی فەرموو لە هەولێرە نەخۆشخانەیەکی گەورە بکە ناوی بنێ بەرزانی. باشە کاک عەبدولڕەحمان سی ساڵ زەمەنێکی دوور و درێژ و تاقەت پڕوکێنە. خەڵکی ئێمە لە هاوینا خەمی گەرماکەیەتی و بێ کارەبایی و چۆن هاوین بەڕێ بکا و لە زستانیشا خەمی سەرما و بێ نەوتی و بێ کارەبایەکەیەتی. ئەم بارودۆخە ئاوا بەردەوام بێ لە بەرژەوندی کێیە؟ ئەم بارودۆخە ئاوا بەردەوام بێت 100% لە بەرژەوەندی جووت حیزبی دەسەڵاتایە. باش. ئەم دوو حیزبە کە باسی ئەم دوو حیزباکەین کە حکوومەتیان بەدەسەوەیە بەڵێ. حەز ناکەن خەڵک بمرێت، حەز ناکەن بژی، بەڵکو حەزەکەن نیوە مردوو بێت. چونکە ئەم نیوە مردووە بوو دەسەڵاتیان بەسەرا هەیە ئەگەر خەڵکەکە بمرێت ئەی دەسەڵات بەسەر کێیا جێبەجێ بکەن ئەگەر بە جوانیش بژی خەڵک ئەو دەسەڵاتە گەندەڵە بۆ گەندەڵە خراپەی نایە بەڕاستی خەڵک دەسەڵاتێکی عەدالەتێوێ دەسەڵاتێکی وێ لەژێر سایدا بحەوێتەوە دەسەڵاتێکی وێ نیشتیمانی خۆش بێ لەبەر هۆکاری دڵسۆزی ئەو دەسەڵاتە خەڵک ئێستا ڕقی لە نیشتیمانە ڕقی لە ئاڵای وڵاتە ڕقی لە شتە جوانەکانی ئەم وڵاتەیە کە ئەمەش نەوەی نەوەی داهاتوو کە ئەو نەوەی کە ئێستا پێی ئەگەن ئەمانیان بۆ دروست بووە ئەمە تاوانەکەی کێیە تاوانەکەی ئەو نەوە نەوانە نین کە ئێستا پێی ئەگەن بەڵکو تاوانەکەی هەردوو بنەماڵەی سەوز و زەردن کە بەڕاستی نیشتیمان و جوانیەکانی نیشتیمانیان لە بەرچاوی خەڵکا ناشیرین کردووە لە بەرچاوی تاکەکانی ئەم هەرێمیان ناشیرین کردووە ئەگینا بەڕاستی ئەسڵ ئەوەیە هاوڵاتی نیشتیمانی خۆی خۆش بوێت خزمەتی بکات، ژینگەکەی بپارێزرێت، لەبەر لە پێناو نیشتیمانەکەی خۆیدا گیانی بەخت بکات. باشە کاک عەبدولڕەحمان ئەم بارودۆخە هەر ئاوا بەردەوام ئەبێ یان گۆڕانکاریەک لە ڕێیە؟ گۆڕانکاری لە دەستی هاوڵاتیانایە. باش. ئەم بارودۆخە بەڵێ ئاوا بەردەوام ئەبێت، ئەوان قڕوقەپیان لێکردووە، بەڵام فرسەتی گۆڕانکاری لە دەستی هاوڵاتیانایە. سی ساڵە فرسەتی پێدا ئیتر بەسیەتی. سی ساڵە تەحامولی نەهامەتیەکانەکەی ئیتر بەسە ئەم جارە کۆتا با یەک مژدەی تریش بە هاوڵاتیان بڵێم سی دانە ساڵە لە کاتی هەڵبژاردنەکانە ئەم دوو هێزە هەڕەشە لە هاوڵاتیان ئەکەن ئەڵێ موچەکەتان ئەبڕین نان بڕاوتان ئەکەین ئەم جارە دڵنیابن دڵنیابن موچە بەدەست ئەمانەوە نەماوە موچە ئێستا لە بەغایە ئەمانە موچەیان پێ نادرێت بە ئازایانە بچنە سەر سندوقەکانی دەنگدان ئەم دەسەڵاتە لەسەر کورسی بێننە خوارەوە و موچە یەک کەسیشتان نابڕێت ئەگەر خەمی موچەکەتانە منیش موچەخۆرم دە ئەوەتانێ من قسە ئەکەم کاندیدی لایەنێکی ئیسلامیم دەبا ئەو دەسەڵاتە بێ موچەکەی من ببڕێت. دەست خۆش کاک بێستون. هەر بەڕاستی نەدەکرا حاڵ و گوزەران و بارودۆخی هاوڵاتیان بە شێوەیەکی شایستەتر بوایە لە کاتێکدا سەر زەوی و ژێر زەوی ئەم وڵاتە هەمووی نەوت و کانزایە؟ بێگومان ئەمە لۆچیە گەڕێتەوە بێگومان بە لەوەی کە ئەگەر پارە و وەروا داهات و گومرگ و ژیان و ژیری ئەو خەڵکەی لە بەردەستی کەسێکی ئەمین و دەستپاک بایە ژیانیان زۆر بە جیاوازترە گۆڕانی من زۆر جار بیرەکەمەوە ئایا ئەم هەموو داهاتەی کوردستان هەر لە داخلکردنی ئوتومبێل و و هەروەها غرامەکردنی ئوتومبێلەکان و وەرگرتنی ڕێگەوبان و دار و بەردی کە لەو خەڵکێ وەرەگرن جگە لەوەی ئەو هەموو گومرگە وەرەگرن جگە لەوەی ئەو هەموو نەفتە ئاودیوەکەن و یانە بە تەنکەر ئاودیویەکەن و پارەی وەرەگرن یعنی ئەو هەموو داهاتە زۆرە بڕوا بکە لە دەستێکی ئەمین بایە دەبوایە کوردستان بووبایە بووکێکی جوانی هەموو جیهان بووبوایە شوێنێکی شوێنێکی ئارامگە و هەروە ئارامی و خۆشگوزەرانی هەموو خەڵک لە جیاتی ئەوەی خەڵک کۆچ بکات دەبوا خەڵک خەڵک کۆچی کردبا لە. بۆ کوردستان لەبەر ئەوەی داهاتی ئەم وڵاتە یەکجار زۆرە و هەروە ڕێژەشمان زۆر نییە ڕێژەی کورد بە ڕێژەیەکی زۆر نییە لە ڕووی دانیشتوانەوە ئەکرا زۆر زۆر جیاوازتر لە ڕووی داهات و لە ڕووی ڕێژەی خەڵکەوە بێگومان بە جیاوازی زۆر هەیە ئەکرا زۆر زۆر باشتر بژن ئەکرا زۆر لە خۆشگوزەرانی باشتر بژیبانە بۆ ئەوەی دووچاری ئەم حاڵەتانە نەبانە کە سەرگەردان ببان کەروا دووچاری کەم نەوتی و کەم ئاوی و کارەبا و هەموو ئەو شتانە بان یاخود ڕێگاوبانەکان بەو شێوەینە یانی سەیرکە چاڵ و چۆڵی وای تێدایە بڕوا بکە ئەگەر شەڕێک ڕوو بدات ئەتوانی کەمینی لە ناو دابنێی یانی ڕێگا و بانی وای هەیە ڕۆژانە خەڵک سەرنگومە بێت ژیانی دە خەتەریادایە هیچ ڕۆژێک نییە مەرگەساتی خزم و دۆست و کەس و کاری خۆمان نەبینین لە ڕێگە ئەو ڕێگەوبانانەی کە دروستیان کردوون بڕوا بکە ئەم ڕێگاوبانانەی کەش دروستی شەکرێن لە ڕووی چەندێتیە لە ڕووی چۆنیەتی نییە یانی چۆن ئەمانە گرنگی بەوێ دەن داخۆ چەند شەقام وەکو ڕێژە بە خەڵک بفرۆشنەوە کە قیرەکەن بەڵام بیر لەوەی ناکەنەوە ئایا کوالێتی ئەم قیرانە چەندن یانی باشە بڕوا بکە کاک ئێستا بێستون لەسەر لە دەمی کاتێکدا ڕژێمی حکومەتی گۆڕ بە هەرێمی گۆڕ چوو کوردستان لەسەر خاوەنی ئەو هەموو چیایەکانی داهاتەیە لەسەر بۆچی چیایەکانی کێشە و گیر و گرفت و قەیرانەکانی هاوڵاتیان چارەسەر ناکا ئایا پێ چارەسەر ناکرێ یان خۆی نایەوێت چارەسەری بکا؟ نەخێر بێگومان بە لەوەی کە یانی خەڵکێکی وا فێر کردووە دەبێ بە پارەیەکی زۆر پشتگیری بکات یان خەڵکی خەڵکێکی وای فێر کردووە کە گەندەڵ و دەستپاک و دەستپاک نەبیت یانی گیرفانی ئەوەندە گەورە بیت ئەگەر بڵین هەر بڵێ وەکو جەهەنەم هەر بلێ هەڵومە ئیلەیە هەلومە ئیلەیە بابێت بابێت ینی بڕوا بکە ئەم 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 کەسایەتیە گەندەڵ و فاسیدانەی کە لە دەسەڵاتدانە بەردەوامی بچێژ یعنی بەردەوام بن ئەو سەتا پەنجای خاکی کوردستان و واروا ئەو نەهامەتیانە و کۆچکردنی گەنج و واروا ئەو نەهامەتیانەی کە لە ڕووی نەبوونی نەفت و کارەبا و ئاو هەیە دەقات و سەد قات دەبیتەوە بۆیە پێویست دەکات پێویست دەکات کە ئەم گۆرانکاریە ئەوەی پێشتر باسم کرد ینی گۆرانکاریەک بی لە بناغەوە هەڵی تەچێنێت دووبارە نۆژەن بکرێتەوە کەسی دەستپاک و ئەمین واروا کەسی ڕاستگۆ و داوێن پاک و دەستپاک و هەموو هەموو کوالێتەکانی بەرز بیت بتوانێت ئەم وڵاتە بگێڕێتەوە سەر چیکەی خۆی یان ئەگەر سەیر بکەی لە ڕابردوو لە ڕابردوو لەبەرەوەی بەڵێ. کاک بەستون زۆر کەمم ماوە کەمتر لە یەک خولەک یانی لە کاتم ڕابردوو ئەگەر سەیر بکەی بەڵێ کەسایەتی کەمتر لە یەک خولەک کاتم ماوە دەمەوێت پرسیارێکی دیکەو لێ بەڵێ. بکەم ئێوە وەک ئەرکی ئێوە چییە وەکو ڕێکخراوەکان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی لەم بارەیەوە زۆر بە کورتی. بێگومان بێگومان وشیارکردنەوەی خەڵک گرینگە و هەروە دروستکردنی کەمپینی نەڕازی گرینگە و هەروە جەختکردنەوە و هەوڵدان بۆ یەکسانی یەکسانی کۆمەڵایەتی و هەروە دەستەبەرکردنی دادپەروەری نەهێشتنی چینایەتی و چەندایەتی لە بۆ خەڵکی زیاد بڵێین خەڵک بکرێتە چەند چینێک و خزمەت بە هەندێکیان بکرێ و خزمەت بە هەندێکیان نەکرێ و حیزبێک خۆی بە گەورەتر لە حیزبەکانی دیکە بزانی یا کەسایەتێک خۆی لە کەسایەتێکی کە بە گەورەتر بزانی کاری ڕێکخراوەکانە کە ئیش لەسەرەوە بکەن ئەم ئەم بیرکردنەوە سەقەت و خوارە ڕاست بکەنەوە بە قۆناغێکی باشتر کوردستاندا ببەن بەرەو ئارامی باشتر وەروە بەرەو خزمەتگوزاری باشتر بەرەو سەقامگیری سیاسی باشتر واروا بەرەو پتەوکردنی ئیقلیمی و نێودەوڵەتی لەگەر وڵاتان بۆ ئەوەی بتوانین ئیدارەیەکی باشتر و تۆکمەتری ئەو وڵاتە بکرێت بێگومان ڕێکخراوەکان گرینگن کە هۆشیارکردنەوەی میللەت لە پێشینەی کارەکانیان بیت دەست خۆش کاک بێستون نەجم چالاکوانی کۆمەڵگەی مەدەنی لە گوێگرتن و سۆرانەوە. یاخود ڕاستکردنەوەی دەسەڵاتدارانەکانیش. دەست خۆش کاک بێستون هەروەها کاک عەبدولڕەحمان خالید چالاکوان و پارێزەر لە ستۆدیۆ لەگەڵمان بووی سوپاس بۆ ئامادەبوونتان ڕایەڵم پێشکەش کردن هەر شاد بن.